ئینسانی ئیماندار چۆن بێت کەسبی حەیا کا تەبعەن حەیا سیفەتێکە ئینسان ئەبێ کەسبی کا وردە وردە دروستی کا لە خۆیا ڕەحمەتی خوا لە ڕاغیب بێ ئەفەرموێ یەکێک لەو شتانەی کە کەسبی حەیا بۆ تۆ ئەکا هەر کاتێ ویستی قەبیحێ خراپەکاریە بکەی کێ زۆر بەڕێزە لات تەسەور کە ئەو کەسە لای تۆیە ئایا ئەتوانی ئەو ئیشە جێبەجێ کەی بۆ نمونە کەسێک مەسەلەن باوکی خۆی زۆر زۆر بەڕێز و گەورەیە لە لای لەو کاتەی ئەوێ ئەو شتە قەبیحە بکە باوکی ئەگەر حزوری هەبێت لەو شوێنە قەت ئەیکا ئەبەدەن نایکا هەر کەسێک بەلایەوە بەڕێز بێ هەر کەسێک بەلایەوە بە قەدر بێ نایکا بۆیە حتا لەو ئایەتە پیرۆزە ئەفەرمێ لولا أن رأى برهان ربه ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه بورهانی خوا چی بوو کە یوسف علیه السلام بینی و گەڕایەوە لە گوناهەکان هەندێک لە مفسرین فەرموویانە فەرموویانە باوکی خۆی بینی سوڕەتی باوکی خۆی بینی پەنجەی ئەگەست بەو شێوازە ئەی یوسف نەکەی ئەفەرمێ شەرمی کرد گەڕایە دواوە بۆ چونکە هەرچی سنوورەکانە تەواو بوو وهمە بها لولا أن رأى برهان ربه چونکە بورهانی خوای بینی هەمیش بە دڵیا نەهات لەبەر چی لەبەر ئەوەی حورمەتی باوکی هەر کەسێک بەلای کەسێکەوە بەڕێزە مەرج نییە خێزانەکە هاوسەرەکەی هاوسەرەکە خێزانەکەی مناڵەکەی جاری وای ڕەفیقە زۆر خۆشەویستەکەی شێخەکەی هەر کەسێک کە بەلا بەڕێزە بیرکاتەوە ئەگەر لەو لەحزە ئەو حزوری هەبێ لەبەردەم ئەوا بێ قەت ئەبەدەن دەسەبا بۆ ئەوە دەسی بۆ نابات ئەبەدەن نایەت ئەم ئەم تاوانە و ئەم عسیان و ئەم قەباحەتە بکە بۆیە ئەفەرموێ، هە ئەو کەسەی کە لە دڵتا زۆر گەورەیە ئەوە بێنەرە پێش چاوی خۆت. تەبعەن ئەم حاڵەتە ئەفەرموێ، بۆیە ئینسان مەسەلەن ئەگەر ئاژەڵێک هەبێت لە شوێنێکا قەباحەتێک هەبێ گوێ بە ئاژەڵەکە نادا قەباحەتەکە ئەکا بۆچی؟ چونکە بەلایەوە گرنگ نییە سەیری کا یا سەیری نەکا. یا مناڵێک هەبێ عەینەن هیچ گوێ ناداتێ شەرم ناکا مناڵێکی موتەمەیز نەبێ کە دەرک کا هیچ گوێ ناداتێ بەلایەوە ئاساییە ئەگەر هەڵەکەش بکا بۆ؟ چونکە بەلای ئەمەوە شەرم لەم مناڵە ناکا نا کەسێک کە شەرمی لێ بکا لەلایەوە زۆر بە گەورەو بە قەدر بێ ئەفەرموێ بە پێی کەسەکانیش تەغیر دروست ئەبێ زۆرینەی کات ئەو حەیا کردنە کەس ئینسانی موسڵمان جاری وا حەیا ئەکا لە عالمێکی گەورە شەرم ئەکا لە عالمێکی گەورە بیر کاتەوە ئەو عالمە گەورە ڕەفیقمە دۆستمە ئەچم پرسیاری شەرعی لێ ئەکەم باشە ئەگەر ئەو لێرە بێ چی؟ ئینسان یا بیرکاتەوە لە کۆمەڵگا هەمیشە تەبیعەتی ئاوایە ئەو کەسەی زانایە زیاتر شەرمی لێ ئەکا ئەگەر چەند کەسێک هەبن لە شوێنەکە زۆرتر شەرمەکە جاری وا کەسەکان غەریبیشن بەڵام هەر شەرمەکە ناشیان ناسێ هەر شەرمەکە بۆیە ئەفەرمێ ئینسان لە سەفەرە یەکێک لە سیفاتەکانی ئەناسرێ بۆ لە سەفەرا کەس ئەم ناناسێ تا شەرم لە خەڵک کە شەرم ناکە ئە لەویا سیفاتەکانی ئەم دەرەکەوێ ئایا چەنێک خۆڕاگرە یا خۆڕاگر نی.